خۆشەویستەکام، یۆجە گوناهە فرە گەورەکە کە عولەما و ئوممەتی ئیسلامی باس کردن بریتیە چانەیە کە پیێوە ژەنە و پیێوە تەری خەڵەتنۆ یا ژەنێوە پیاو ژەنێوە خەڵەتنۆ. بە هەر جۆرێ جە جۆرەکە خەڵەتنای بۆ نامێ و مۆبایلەکەیش بۆ پێشکیانۆ قسێوە بۆ کە یانەکەشە نەفڕەژمۆ کەرۆژ مایێ ئاژاوەگێڕی یانەکەنە فەسادێوە فرە گەورەن ئێمە ئیسلامەنە قەڵێوە فرە گەورێما هەنە کە قەڵاو یانەکانە واجبە سەر و گرد و مسوڵمانە ئوممەت پێوە ئی قەڵێ پارێزنە. ئەگەر ئی قەڵێ ور وەشیاوە ئیتر ئیسلام تەواجودش مەمەنە ور وەشیۆوە ئەشم ئێمە موسڵمان فرە بە وشیاری مامەڵە کەرمە سەر و ئی گوناهە گەورەیە و ڕیشە کێشش کەرمە دلێوەمانە بە هیچ شێوازێ نازمێش. هوشیار بە جاری چانە هەن نزیکترین کەسڵ بە نامی نوسح و ئامۆژگاریۆ یانەکە کاول کەر ئەشم کەسی موسڵمان زیرەک بۆ چەم کراوە بۆ زانۆ چەنی مامەڵە کەرۆ چەنی ئا کەسا دەورو بەریش. پرسیارەشا کردە جە ئیبن تەیمیە ڕەحمەت خوای ژوە نەبۆ واچە ئایا ئەگەر کەسێ وە ئاش ئەمرەش پەنە کەرۆ ژەنەکێش تەڵاقە بۆ ئایا خاسەکارین چەنی ئەێش ئەگەر ژەنەکێش تەڵاقە بۆ فەرماواش ليس من بر الأم طاعتها في تطليق الزوجة فەرماواش بەشێوە نیە جە خاسەکاری چەنی ئەڵێ کە تۆ ژەنەکە وەرو خاترەو ئاڵی تەڵاق دی بەشێوە نیە جە خاسەکاری چانێ زیاتر عولەما ئومەتی ئیسلامی فەرماوان واجبە ئینسانی موسڵمان سلە و ڕەحمی جێبەجێ کەرۆ بەین و یەکترینی لێ مەبۆ سلە و ڕەحمی قەتع کریو مەبۆ ڕێگری کەری جە خێزانەوە بلۆ پەیانەوە قەومەکەش مەبۆ ڕێگری کەری قەومەکێش بەیە بەعینەن شێوازیش ژەنی مەبۆ ڕێگری کەرۆ جە قەومەکە مێردیش بە هیچ شێوازێ. عولەمێ فەرماوە یەک کاتەنە پیا پەیش هەن ژەنەکێ وێش مەنع کەرۆ کە نازۆ بلۆ یانەو قەوم و کەسوکاریش تەنانەت ئاڵای چوو تا تێجش. مەزهەب ئیمام شافعی نە کتێب و ئەسنە المطالبی نە فەرماوە وللزوج منع زوجته من عیادة ابویها حتی ئەگەر ئاو تاتەش نەوەشێ بە ئی پیا تاوۆ مەنع و ئی ژەنێ وێشە کەرۆ نازۆ بلۆ پەیلا ئی ئاو تاتەشە با نەوەشێج با چ کاتێوە نە ئی کاتە. ئا کاتەنە کە زانۆ ئی سەفەر و ژەنێشە یا ئامای ئا قەوماشە پێ ئێگەیە بۆ بە سەوەب ئەنە یانەکە شتێک بشو ئەنە یانە گەورەن ئیسلامن ئەنە حسابێ تایبەتش پێ کریان وەرو ئەنە ئێمەشن فرە بە وریایی مامەڵە کەرمێ ئی قەڵا جوانێ پێغەمبەر و خوای صلی الله علیه وسلم بنیاد نیەنە پارێزن مێش گرد ماینامێ جیهادەنە ئارۆنە وەراوەر و کافرانە کە هجوم شاکردن سەر یانەکامە ئەشم یانەکامە پارێزن مێ چی شاشە پیسەیە کە گر بارێ یانەکێش داگیرێ کردن شم یانەکە پارێزن مێ شەرعەنە ڕاش دانی سیلە و ڕەحمی کە چن واجبە قەتعش کەری پێناو ئانێنە یانەکەڵ پارێزریا بوو ئەی هەڕە سەرۆ کەسێ وەرەکە بەرەو یانەکەش واڵا کەرەوە پێی گر فەسادێوە ڕۆژ کەرون ئەنتەرنێت تا سەعبی دەست زاڵاتۆ با نەگڕۆ تاوی ئاوتاتە و ژەنەکە مەنع کەری کە گەر یانەکەشە خراپ نای شەرع ئی ڕێتەم و ئەی شەرع ڕاومە و ئەنتەرنێت و یانەکە قرتنی چ فەسادێ وەن کەوتێن مێشەنە ئارو چ تەمەڵیێ وەن ئومەتی ئیسلامیش گێرتە نەرێ ئەجە ماینە سەقافەتە هەرچی ئومەتێ نەکۆشا کەرە بزانە کێشە بە هۆ ئی وەسائیلا و وەڵی کەوتن ئی وەسائیلە بەس وەسائیلە مەشغوڵ کردنی هەچی تر نییە. وەرو ئانەی ئێمەی ئومەتی ئیسلامیشم چێمە کریەوە بە زانمێ چەنی مامەڵە کەرمێ هەتا خوای گەورە قەڵاو دڵی ما قەڵاو یانەی ما قەڵاو ئومەت و پێغەمبەر و خوای ما صلی الله علیه و آله وسلم پێ پارێزنو خوایە جە گوناهەکاما وەش بە عاقبەتما پڕ خێر و بەرەکەت کەرە. وأوصيكم أيضا بالصلاة والسلام على رسول الله حيث أمرنا الله تبارك وتعالى في محكم تنزيله قائلا ان اللە وملائکته یصلون علی النبی یا ایها الذین آمنوا صلوا علیه وسلموا تسلیما اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك على سيدنا محمد وعلى آل سيدنا محمد كما صليت وباركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم اغفر للمؤمنين والمؤمنات وللمسلمين والمسلمات ولمن أنشأ هذا المكان اللهم أعز الإسلام والمسلمين وأهلك الكفرة والملحدين اللهم انصر من نصر الدين واخذل يا رب من خذل الإسلام والمسلمين اللهم آت نفوسنا تقواها فزكها أنت خير من زكاها. أنت وليها ومولاها. اللهم لا تدع لنا في مقامنا هذا ذنبا إلا غفرته ولا عيبا إلا سترته ولا حاجة من حوائج الدنيا إلا قضيتها ولا مريضا إلا شفيته ولا عاصيا إلا هديته ولا شابا إلا أصلحته ولا أسيرا إلا فرجته ولا مجاهدا في سبيلك إلا نصرته. آمين آمين والحمد لله رب العالمين. أقم الصلاة يرحمك الله.